ڕۆژی دەی ئۆکتۆبەری هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی تەندروستی دەروونی دەستنیشان کراوە. بە وتەی توێژەران و چارەسەرکارانی دەروونیش، ئاستی گرفتە دەروونییەکان لە هەرێمی کوردستان بەراورد بە ستاندارە جیهانییەکان هەڵکشانی بەرچاوی بەخۆوە بینیوە. هۆکارەکەشی بۆ بەردەوامی قەیرانی دارایی و سیاسی هەرێمی کوردستان دەگەڕێننەوە. قەیرانی سیاسی، دارایی یاخود هەر قەیرانێکی مرۆیی تر بێت لە چەمچەماڵ یاخود لە ئەمریکا بێت لە کوردستان یاخود لە ئەمریکا بێت لە هەر شوێنێکی جیهانا بێ کاریگەری هەیە لەسەر زیادبوونی حاڵەت حاڵەتە دەروونیەکان حاڵەتە دەروونیەکان وەکو بۆ نە خەمۆکی یاخود دڵەڕاوکێ کە ئەمە بەهۆی قەیرانەوەیە بەدەر لەوەی بەدەر لەم حاڵەتە نەفسیانە و قەیرانەکان حاڵەتی کۆمەڵایەتیش ئێننە ئاراوە قەیران حاڵەتی دەروونی زیاد دەکات و بەرەوی پێدات، بەڵام نەوەیەک ئەگەر لەم قەیرانەیە گەورە و پەروەردە بێ، لە داهاتوودا ئەتوانین بڵێین قەیرانەکە کاریگەری لەسەر حاڵەتە نەفسیەکان و لایەنە دەروونیەکەشی هەبووە لە داهاتوودا. بەشێکی تر لە پسپۆڕانی دەروونی ئاماژە بە دیارترین گرفتە دەروونیەکان دەکەن کە لە ئێستادا خۆیان لە خۆکوشتن و خەمۆکی و دڵەڕاوکێ و حاڵەتەکانی زەبری دەروونی دەبیننەوە. باس لەوەش دەکەن ئاستی هۆشیاری هاوڵاتیان بەرامبەر تەندروستی دەروونی وەک پێویست نییە و لە ئاستێکی نزمدایە. دەشڵێن، بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کاریگەری لەسەر هەڵکشانی زیاتری گرفتە دەروونییەکان هەبووە. بەڵێ نەخۆشیە دەروونیەکان باوترینیان لە کوردستانە دڵەڕاوکێ و خەمۆکیە لە کوردستان کە زۆر باوە بە حوکمی ئەوەی کوردستان بارودۆخی نەخوازراوی هەم لە ڕابردوودا و هەم لە ئێستاشا زۆر بەسەر هاتووە یەکێک لەوانە قەیرانی دارایی ئەو بارودۆخە سیاسی کوردستانی تێکەوتووە ئەم ڤایرۆسی کۆرۆنایش تا ڕادەیەکی باش کاریگەری هەبووە لەوەی کە خەڵکی کوردستان تووشی نەخۆشی دەروونی بن. خۆی بە عام نەخۆشیە دەروونیەکان لە هەر تەمەنێکا بێت دەست پێ دەکات تەمەنێکی دیاریکراو نییە بڵێین بە عام. لە ئێستادا ئەو کەسانەی دووچاری گرفتە دەروونیەکان بوون خۆیان لە سەرجەم چین و توێژە جیاوازەکانی کۆمەڵگەدا دەبیننەوە بە جیاوازی تەمەنیانەوە. بە گوێرەی ئامارەکانی دەزگا و سەنتەرەکانی تایبەت بە نەخۆشیە دەروونیەکان، قەیرانە کەڵەکەبووەکانی هەرێمی کوردستان کاریگەری گەورەیان هەبووە لەسەر هەڵکشانی نەخۆشیە دەروونیەکان لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان. جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.